سڵاوی خواتان لێبێ لاڵقەیەکی تری دوو ئەزموون دوو gamer و streamer میوانی پڕۆگرامەکەمانن ئەو داهاتەی کڕاکین لە gaming ەوە بەدەستی دەهێنێت چەندە؟ هۆکاری دۆڕانی تیمی کورسوکوات لە مالیزیا چی بوو؟ هۆکاری ڕۆیشتنی کڕاکین لە کورسوکوات چی بوو؟ ئایا ئاری پڕۆژە خێرخوازییەکانی بەردەوامی پێدەدات؟ پاش کەمێکی تر دەست پێدەکەین. من ئەمیر خەلیل حەسەن ناسراوم بە ئاری Gaming هەر لە ساڵی 2015ەوە دەستم بە یاری game کردووە تا ئێستاش بەردەوامم دەرچووی بەشی زانستەکانی کۆمپیوتەرم لە کۆلێژی ئیشق لە ساڵی 2019 تەخەروجم کردووە لە ئێستادا خەریکی بزنزی خۆمم کە هەبەنای ئاری Gaming ە ئێستا بەردەوام. لە تەمەنی چەند ساڵیەوە دەستت بە یاری ئۆنڵاینەکان کرد؟ تەواوەک نازانم لە تەمەنی چەند ساڵی دەستم بە یاری ئۆنلاینەکان کرد بەڵام دەتانم بڵێم لە حدودی 2011 2011 دا دا 2010 ئەو کاتی کە نارێم کۆمپیوتەرم هەبوو غێر گەمەکانی دیکەی کە لەسەر کۆمپیوتەرم دەکرد offline بوو بەڵام 2010 بوو دەبوو یان 11 بۆ لای تاو لە بیرم نییە گەمەک هات بۆ ئۆنلاین بوو بلیارد بوو بلیاردمان دەکرد هەشت بۆڵیان پێ دەگۆ نازانم چیان پێ دەگۆ ئەوم دەکرد یەکەم گەمەم بوو کە بە ئۆنلاین بیکەم بەرامبەر بە کەسەکی دیکە گەمە بکەی بەڵام هەرچەندە لەگەر سنچی ئۆنلاین نییە بەس پێشووتر لە game center ەکان CS:GO مان دەکرد بەردەوام دەچوو تەمەنیشم گچکە بوو بەس دەچوم CS:GO م دەکرد بۆ لە کۆمپیوتەری خۆشم CS:GO م هەر هەبوو بەس بە local دەکرا بەس لەوەی لەبەرەوەی ئی خۆم یەک جیرانمان هەبوو بە local ئیدی دەی مەحاولەکە گەمەی لەگەر بکە داخیل بە وەرە کۆمپیوتەری بینە نازانم چ بکە ئیزعاج بوو one v one وەک one v one ی لێدات بەس لە game center ەکان مە نەبوو خەڵکەکی زۆر ڕووی تێدەکردەوە کاتی گەمەی CS:GO یان دەکرد و دە کۆمپیوتەریان دادەنا پێنج بەرامبەر بە پێنج گەمەیان دەکرد زۆر زۆر تام و چێژەکی تایبەتی هەبوو. هەر لە ساڵی 2015 دەستم بە یاری Modern Combat کرد، Modern Combat چار کە لە مۆبایل هات، یەکەمین یاری بوو کە بە quality ێکی بەرز بەردەست کرا لە بۆ player ەکان. تەبان لەو کاتەوە دەستم پێکرد هەر ئێستاش لە ناو یوتیوبەکەی خۆم ڤیدیۆم هەیە ڤیدیۆم بڵاو کردەوە ڤیدیۆکانیشم ئێستاش مانە کە لە چەند بتوڵە لە یاری Modern Combat بەشداریم کردو و بتوڵەکانیشمان بردیتەوە هەم بتوڵەکانیش ئۆنلاین بوو ینی وچی PUBG نەبوو ببتە offline ینی لەوی سەرکەوتنێکی باشم تۆمار کرد و لەگەڵ سەرهەڵدانی PUBG Mobile لە ساڵی 2010 دەستم بە PUBG Mobile کرد. ماوەیەک دەنگۆی ئەوە هەبوو کە کڕاکین hack یان cheating بەکاردێنێ، تا چەند ڕاستە؟ خودی ئەو دەنگۆیانە لە سەرەتاکان کە دەستمان بە PUBG کرد خەڵکەکی زۆر تێکەڵی gaming نەببوو بەڕاستی ڕاستە پێشووتر گەمەکانی دیکە دەکرا لەسەر console بە تایبەتی بەڵام لە بەرەوەی زۆر تێکەڵاوی گەمە نەببووین نەماندەزانی کە بابرێن چ لعیبەک باشە چ بە عام ئەوە لێ ئەو کاتی هەموو کەس یان زۆربەی کەس دەیانگۆ هاکی هەرچەندە قەت هاکم بەکار نەهینا بەڵام لە ئێستادا دەبینین کە شتەکان بەرەو پێش چوینە لاعبی زۆر باش دەبینین تانم برێم ئێستاوان زۆر لەم باشتر گەمەی دەکەن ئێستا هەمووی بیتە لاعب کاکە. ماوەیەک دەنگۆی ئەوە هەبوو کە ئاری hack یان cheating بەکاردێنێت، تا چەند ڕاستە؟ لەو کاتێک کە live م دەکردەوە یەکێک لە live ەکان لە جیاتی ئەوەی برێم ئەو aim assist ەم لۆ گژایتەوە یعنی قسەک بوو لەو بابەتانە بە تەوای لە بیرم نەبە بەڕاستی گوتم ئەو aim bot ە لۆ ئیش ناکە قسەکی وام کرد ئێدی ئەوە بە دوودا ڕۆی ئەگەر نا هەر لە ژیانم تخونی هاچیش نەبوویمەوە و لەگەڵ هاکەریش گەمەم نەکردە یعنی لەبەر خۆم هەم لە بە کەسایەتی خۆم خۆم زدی ئەو کەسانەم کە هاچی بەکاردێن ئەم کو بتانم مەقسەد خۆم هاچی بەکاربێنم. تاکە هۆکار کە وات لێدەکات واز لە streamer ی بێنیت چیە؟ زۆر هۆکار دەبی کەوا بکا لۆ نمونە لەوانەیە باری تەندروستیم تێک بچی کە من نەتانم جارێکی دیکە stream بکەم لۆ نمونە لەوانەیە داکم وا بکا کە من نەتانم جارێکی دیکە بکەم عایلە یان لۆ نمونە تووشی شتانێک بم لە ژیانم ئیش و کارە شتەک بی کە نەتانم بەڵام کە زۆر لەسەرم قوڕس کا کە هیچ ڕێگەکەم نەمینێتەوە تاو قەپاتم کە یان لەوانەیە ژنی بینم ژنەکەم نیلی ناسعبەت دەکەم ژنی ناینم جارێ یەکەمینیان کات دووەمینیان تەمەن کاتەکە کە لۆت نەگونجە ناتانی مەجبوری ینی شتێک کە ئیزباری بوو ئیدی تەواو و بە نسبەت تەمەنەکەش ئیدی کە گەیشتینە پرۆسەکی حەز دەکەم کاتەکەی تەواو دەبی ئەوە هۆکارەکەی. ئەو داهاتەی لە ڕێگەی gaming ەوە بەدەستی دێنی چەندە؟ وەڵاهی قەت پسیاری داهاتم حەز لێ نیە بەڵام دەتانم بێ کەلیمە جوابی بدەمەوە ئەویش الحمدللە داهاتەکە کە دەتانم برێم لە ڕێگەی gaming ەوە من ئیش دەکەم و ئیشی منە ئەوە کە ئیشی دیکە ناکەم ئەو ئیشی منە و خۆمی پێ دەژێنم لە خوای بەزیاد بی. ئەو کاتێک کە live م دەکردەوە داهاتەکی دیاریکراوم هەبوو لە ڕێی live ەکانەوە بەدەستم دەهینا بەس لە ئێستادا لە ڕێی بزنسەکەی خۆم داهاتەکەم لەسەر بزنسەکەی خۆمە و لە هەمان کاتدا بەهۆی ئەو ناوبانگی کە پەیام کردیا کاری ڕێکلامیش دەکەم بەس یعنی کوبری داهاتەکە بە ڕقم ناتوانم. clan ی کەی ئایوەن چی دەگەیەنێ لای تۆ و چ پەیامێکت بۆیان هەیە؟ کەی ئایوەن پشت و پەنای من لە ڕۆژە سەختەکان، لەو ڕۆژانەی کە پێویستم بە کەسانێک بوو لە دەورم بن کەیاوەن کەسانی ئەو ڕۆژانە بوون. لە گچکەترین member ەوە هەتا گەورەترین member ی کەیاوەن چاویان ماچ دەکەم. ناوبانگ چی دەگەیەنێ لای تۆ؟ بەناوبانگ بوون لە ئێستادا زۆر زۆر ئاسانە هەر کەسێک بیەوێ زۆر زۆر بە ئاسانی دەتوانین بەناوبانگ بین بەس ئەوەی گرینگە بتانی شخصیاتت بهێڵیەوە یعنی شخصیاتی خۆت کەم نەکەیەوە بەس لە بۆ ئەوەی ناوبانگەکەت تۆزەک زیاتر بی ئەگەر نا ئەگەر شخصیاتت بمینێ و ناوبانگێکیشت هەبی ئەوە بەڕای من هەستەکی خۆشە لۆنە. لەگەڵ کام streamer یان teammate ەکانت ئاسوودەتری و لەناو یاری زیاتر لێت تێدەگات؟ خاڵە سنایپەر زۆر لەیەک تێدەگەین ئەمن و خاڵە سنایپەر تەبعەن لەبەروی مدەکی زۆر پێکەوە گەمەمان کردیا لە ڕووی گەمەکردنەوە کاک ئەحمەد دەتانم برێم لە ڕووی گەمەکردنەوە دەتانم برێم هیکسی بە دەرەجەیەک و جانۆ بە دەرەجە دوو بەڵام لە ڕووی ئەوەی کە ها live قسەی خۆشی و بزانم کە ئەو چی دەوێ ئەو دەزانی کە من چم دەوێ لێکتر تێبگەین خاڵە سنایپەر. تاوان بە نسبەت ئەو پرسیارەی زۆرن بەس ئەوەی کە زۆر لەگەری مورتاح بووم ئەویش کۆژیر بوو بەیبی ناسراوە بە بەیبی زۆر لە گەوی مورتاح بووم خەڵکەکەش زۆری پێی خۆش بوو کە لە گەوی زیاتر دەرکەوم ینی زیاتر لە گەوی بەیبی. بەسەراتێکی ناخۆشی خۆت بگێڕەوە. okay بەسەرهاتێکی ناخۆشی خۆم دەگێڕمەوە ڕۆژێکی وەکو عادەتەن ئەها کامە streamer ین streamer ەکان پەیوەندیمان لەگەر یەکتر هەیە دەچینە دەرێ دەگەڕێین دەسوڕێین کافتریایە چونە دەرە نان خواردنە ئیتر ڕۆژەکی وای لێ هات گوتمان تەلەفۆنەکەم لۆ هات خاڵە سنایپەر گوتی تو پیاوی گوتم ئایەکەم پیاوم گوتێکە پیاوی بابچینە سلێمانی گوتم هاتەوە بابچین وەڵا ئەوجارەی هات ئەمنی هەر گرت سوار بوو سواری سارێ بووم تەلەفۆنیش لۆ ئەوەی کرد شێخ قارۆی کرد شێخ قارۆش streamer ە ئەتو پیاوی گوتی ئایەکەم پیاوم گوتی گە پیاوی بابچینە سلێمانی گوتی ئەوە منیش هات وەڵا چوینە دوو شێخ قارۆش شێخ قارۆشمان هەگرت وەڵا ئەو جارەی خزمەکم هەیە ناوی حەمەیە حەمە ڕیشە ئەویش هەر لاعی بە بابرێن دەیناسن ئەندەک بەناوبانگە لە ناو مەوزوعانە لە تێچێمیە تێچێن ڕیشە تەلەفۆنەکەم لۆ ڕیشەی کرد گوتم ڕیشە دەچمە سلێمانی دەی گوتی ئادێم وەڵا هەر چارمان سواری سیارەی بووین شێخ قارۆ طول عمری یەکەم جارە سلێمانی ببینی حەمە ڕیشە طول عمری یەکەم جارە سلێمانی ببینی ئەمە پێشووتر سلێمانیم دیتە زۆریش سویمە بەس وەڵی کاکە شارەزانیمە یعنی خۆ ڕاستە ینی زۆر زۆر قڕز نییە فێربوونی سلێمانی کە جادەکان بناسیەوە بەس وەڵی شارەزانیمە ئەمەش لە ڕێ دەڕۆشتین گوتمان یاڵا کاکە کێ شارەزایە لەوێ چ دەکەین چ ناکەین خاڵ سنایپەر گوتی ئەمن. براتان ئەجا ئەها ئەویش سەیاغ بوو ئەجا ئەها نییە لا تەکەرێکی ئەمنە کاکە ئەمن یەکەم ساغ یەکەم ساغ بەخۆمم سلێمانیش ئەوها شارەزامە دەست خۆی ئەوها لێ کرد ئەمەش گوتمان کوها شارەزای گوتی وەچی ناو لەپی دەستم شارەزامە وەڵا چینە سلێمانی هەر ئەوەندە جادە یەکەمی سلێمانی زۆر سای دەکات زۆر سایمان ڕەدە بزرمین تا تا جادەمان دیتەوە وەڵا کەتینە ناو هەر برێم سلێمانی دەشتیان لێ نییە کەتینە دەشتی کەتینە ئەو ئاقارەی وەڵا ئەمەی بردە جێک هەر کارەسات هەمووی ڤێلە بوو ئەو لای هەموو دەشت بوو سەحرا کەسی پێوە نییە بزر بووین ئەوجە لۆیێ هەر کاتەکی خاڵە sniper تان دیت ئەوها بکەن برێن سلێمانی ئەو هایە لەگەن خاڵە sniper ی ئەوە چی ناو لە پی دەستی باوەش دەرچی تێدابی جوان تایبەت بە streamer ەکان ئەو کاتە بە نسبەت streamer ەکان ئەو کاتە بوو کە live مان دەکردەوە منافەسەک پەیا بوو لە بەینی streamer ەکان زۆر زۆر مناقەشە دەکرا ئیدی تۆزەک ناخۆشی کەت بۆ بینی streamer ەکان بە شێوازێکی عام گشتی و ئەوەی بەسەرە خۆشم کە لۆ خۆم زۆ زۆ ناخۆش بوو ئەو کاتە بوو خۆشیەکەی ئەو کاتە بوو کە لە هەموو شەرقەڵەوسە توانیمان top یەک بینین تیمی ئەو کاتی لە تیمی کورد squad بووم و ناخۆشیەکەشی ئەوە بوو کە بەسەکەتین لە بۆ مالیزیا لە مالیزیا ئەنجامەکی خراپمان هینا ئیدی ئەوە هەستەکی زۆر زۆر ناخۆش پێ باش. بەڕای تۆ gaming لە کوردستان لە چ ئاستێکدایە و بەڕای تۆ چی بکرێ بۆ ئەوەی پێش بخرێ؟ بەڕای خۆم gaming لە کوردستان لەو ئاستەی ئێستا تێداین زۆر زۆر باشترە لە چاو ساڵانی پێشووتر چونکە ئێستا هەتا gaming گەیشتە ئەو ئاستەی لە کەناڵە ناوخۆییەکان پیشان بدرێ و لە کەناڵەکانی دیکەی کەناڵە ئاسمانیەکانیش بە بەردەوامی باس دەکرێ و هیواداریشم یانی هیوادارم ڕۆژێک لە ڕۆژان کەناڵە ئاسمیانە ئاسمانەکانیش وا بکەن کە gamer ان بێن لەوێ بەرنامەی gaming پێشکەش بکەن لەوێ challenge ی خۆشیان هەبی گەمەی جیاواز تاقی بکەنەوە ئیدی gamer ی دیکە بینن لەوێ بتە challenge شتی زۆر خۆشی لێ دروست دەبی فکری جوانیش هەیە لەسەرەوە بابەتی کەسانی زۆر باشیشمان هەیە و پێم وایە لەو دەقەی ئێستا کەمە تێدا gaming وەکو gaming لە ناو کوردستان لە ئاستەکی زۆر زۆر باشدا بەڵام هێشتا مایتمان زۆر شت مایە کە بگەینە ئاستەکی زۆر باڵاتر بە تایبەتی لە مەسائلی esport ەکانماندا. gaming لە ئێستادا لە سەرەتادایە لە کوردستان بەس هەست دەکەم وا سەبر سەبر زیاتر پێش دەکەوی ئەویش لە ڕێی دەعمی ئەو کۆمپانیایانە یعنی ئەگە بمانەوێ game زیاتر پێشکەوی پێویستمان بە organizer ە پێویستمان بە سپۆنسەرە لە بۆ ئەوی زیاتر game ەکانمان پێش یەخین streamer ەکان زیاتر بتوان بەردەوام بن زیاتر خۆیان پێش یەخن ئیدی بەس لە ئێستادا یعنی الحمدللە لە ئاستێکی باشدایە. لەم سندوقەی تەنیشتت یان بەردەمت کۆمەڵێک وێنەی تێدایە ئەگەر بتوانی سندوقەکە بکەیتەوە و یەک یەک comment ی خۆت لەسەر خاوەنەکانیان بدەیت. مامە کەلاری تەبعەن مامە کەلاری بەڕاستی ئێستا لەو دەقی ئێستا کە ئەو بەرنامە پێشکەش دەکرێ مامە کەلاری لە قیمەیە بە سەراحەتەن ئەو قسەی بکەم ئەویش هۆکارەکەی لۆی دەگەڕێتەوە تانیتی خۆشەویستی خەڵکەکەی بەدەست بینی لە ڕووی قسەکردن ئەو زۆر جدی نییە لە کاتی گەمەکردن لەوانەیە ئەو کاتی کە ئەمە live مان کردەوە دەکردەوە یان ئێستا تۆزەک دابڕینە ئەو کاتی کە live مان دەکردەوە تۆزێک جدیاتمان پێوە دیار بەوە هیچ مەقسەد کۆمیدیایەکمان تێدەکرد یان شتێک بەس کەلاری جیاوازیەکەی ئەوەیە زۆر دەیکاتە کۆمیدی زۆر جدیات نییە ئەوەش هۆکارە کە خۆشەویستی خەڵکەکەی بەدەستی نایە زۆر زۆر خۆشەویستە لەکنە من هیوای سەرکەوتن لۆ دەخوازم. هاوکار قەرداریمە. دووەمیان مام هاوکار مام هاوکار لۆژی gaming طبعا مام هاوکار یعنی بە دەگمەن هەیە ڕقی لێبی بەس یەک مشکلەی هەیە ئەویش ئەوەیە کە ناتوانین کۆنتترۆلی خۆی کە ئەو تاکە خاڵی لاوازی مام هاوکاری ئەوەیە ناتوانین کۆنتترۆلی خۆی کە زوو تووڕە دەبی زۆر زۆر خۆشەویستە مام هاوکار ڕێز و خۆشەویستیمان هەیە لەبووی ئاری چاوی ماز دەکەم برا. کاکە ژیر کڕاکن تاوان برایکی ئەزیزە و کراکن حەز دەکەم هۆکاری سەرکەوتنەکانی کراکنی لە بۆ شێوازی قسەکردنی دەگەڕێتەوە بەڕاستی یعنی کەسەکی زۆ زۆ زیرەکە لە ڕووی قەناعەت پێکردنی بەرامبەر و شێوازی قسەکردن برایش خۆشەویستە سلااو ڕێزمان هەیە لە بۆی. دوای گەڕانەوەی تیمی کورسکواد لە مالیزیا بەشی زۆری شکستەکەیان خستە سەر شانی تۆ، هۆکار چی بوو؟ okay تەبعەن سەرکەوتنەکانمان تاکە کەسی نەبوون هەتا دۆڕانەکانمان تاکە کەسی بن ئەگەر لەو قسەیەم تێبگەن مشتەکە هەندێک مشتەکە لە خەرمانەک زۆر قسە باز دەکا ئەو شتە جیگچکەیە باز دەکەم بەڵام زۆر شتیشی لە پشتە مەوزوعی مالیزیا طبعا دەتانم برێم ئەمە لە ئەلفوبێی esport تێنەگەیشت بووین لەو کاتێ ئەو لەو کاتێک ئەمە گەمەمان دەکرد لە ئەلفوبێی esport تێنەگەیشت بووین دەچوین بەرامبەر ئەو هەمووە ستاف و ئادمین و ئیدی ئەو مەسروف و سپۆنسەرات و لاعیب هەمووی تەرتیبات زۆر هۆکار هەن بەڵام هەموو کات شانازیم پێوە کردیە بۆی کە بوویمە یەکێک لە هۆکارەکانی سەرکەوتنمان و لەوێش گەمەم کردیە شانازیە لۆ من هەتا ئەو ڕۆژێکە دەبینم. هۆکاری دۆڕانی تیمی کورسکواد لە مالیزیا چی بوو؟ هۆکارەکەی ئەوە بوو یەکەم شت ئەمە تەنسیق لە بەینمان نەبوو player ەکان گۆڕا ئەو کاتی چەند player ێک بەسەکەتین ئیدی تەنسیقەکەش وا کرابوو یعنی خەتای وانیش نەبوو تەنسیقەکە وا کرابوو کە player ەکی وان بینی نەکنە خۆمان یەک دوو player نەک بری player ەک بەس ئەمە کاتێکی زۆر کەممان لە بەردەست بوو نەمانتانی تەمرین بکەین نەمانتانی تەنسیقەکی وا پیاکەین ئیدی ئەوە هۆکار بوو و بە نسبەت ئەوەی کە کەتیتەوە سەریەکەچی بەڕاستی نامەوێ قسەی لەسەر ئەو شتەی بکەم بەس ئەوە هۆکارە ڕئیسیەکە بوو کە ئەمە تەنسیق لە بینمان نەبوو و هەندێک لە player ەکانمان مەخسەد یەکەم نەک برێ یەکەمین جار لە مۆبایل زۆر شارەزانە بوون لە مۆبایل زۆر ڕانە هاتبوون هەرچەندە کە player ی زۆر زۆر باشیش بوون بە ئەو هۆکارەکەی بوو بەڕای من هۆکاری سەرەکیەکەی جانێ. تەبعەن player ی باش زۆر زۆرە لە ناو کوردیش player ی تاکە کەسی ئەو کەسێک کە بە solo گەمەی دەکەیان بە solo دەمینێتەوە یان ڕۆڵی solo دەبینی زۆرمان هەیە ناتوانم یعنی ناوەکی بدەم برێم ئەو شخصە چکە زۆرن ئەوجا بەعام ئێستا لە ئێستادا یعنی لە قۆناغەچین player ی باشمان لە ڕووی ئاستی تاکە کەسی زۆر زۆر بووە. گەر پاڵەوانێتێکی جیهانی هەبێ و تۆ لیدەری squad ی کوردستان بی کێ بە teammate ی خۆت هەڵدەبژێری؟ سێ teammate هەلبژێرم لەگەر خۆم باش غێر iPad دەبی من iPad م برین iPad دەبی. نییە ئەتو دەبی لە دوو ئاستی بگەڕێی کامەی ئێستا لە ئێستادا ئاستی باشە ئەگە بێت و بە دوو ڕۆڵی نەکەوین لۆ نمونە IGL بی یان support ە بی ڕۆڵەکەی هەر شتێک بی بە قەناعەتی خۆم ئەوانی کە لە ئێستادا لە top ن یەک لەوانە فریکە کە ئێستا لە بۆ Nigma Galaxy گەمەی دەکا هەر لە مێژە دووەمیان کەڵەگایە. کە ئێستا لەگەڵ تیمی کۆنکیرەرە. سێیەمیشیان بەیبیە، بەیبیش هۆکارەکەی ئەوەیە کە زۆر تەنسیقم لەگەڵی گونجاوە، ئیدی ئەو سێ player ە لەوانەیە لە ڕووی role تۆزەک لێک نزیک بن بەس لە ڕووی مەقسەد player باشی ئاستی تاکە کەسی ئەوانم زۆر زۆر پێ باشە. لە بڕگەی social media کۆمێنتان بۆ هاتووە و دەمانەوێ قسەی ئێوە بزانین لەسەر کۆمێنتەکان. کڕاکین زۆر حەزی بە ناوبانگە و بەس بۆ خۆی یاری دەکات و گرنگی بە تیم نادات. حەتمەن هەموو کەس حەزی ئەگەر هەموو کەس لەناو ئەو ئیشەی بی کە public figure ەکە حەتمەن هەوڵی بەناوبانگ بوون دەدا و ئەمنیش بە دڵنیاییەوە بەناو هەوڵ کە هەوڵی ئەوە بدەم بەناوبانگ بم عەیبی تێدا نییە بەڵام مەرج ئەوەیە ئەو بەناوبانگ بوونم لەسەر بنەمایەک بی کە شانازی پێوە بکەم نەک بنەمایەکی شکست خواردوو چونکە ئێستا بەڕاستی بەناوبانگ بوون بوویتە ڕێگایەکی زۆر ئاسان کە هەموو کەسێک دەتوانانی بەناوبانگ بی بەڵام مەرج نییە کە ئەتوو بتوانانی بە بەهرەیەکەوە بەناوبانگ بی یان بە شتەکەەوە بە قوتێک بە وزە کە لە ناو جسمتدا بەناوبانگ بی زۆر کەسانمان هەیە ڕەنگە ناوی ینی نەبتە ئیهانە بە هیچ شخصەکە هەموو شخصە گەورەی لەکنە من بەڵام ڕەنگە هیچیش ناکا مەسەلەن دادەنیشی حەڕەکەک دەکا یان شتێک دەکا لە ناو کۆمەڵگە بە هیچ نەوەک ڕێگە پێدراو نییە پێوەی بەناوبانگ دەبی چونکە پێ ڕێگە پێدراو نییە ئەوە خاڵ یەکەم خاڵی دووەمیش گرنگیدان بە تاکە کەسی خۆم بەڵێ گرنگی بە تاکە کەسی خۆم دەدەم زۆر گرنگی بە خۆم دەدەم حتمان هەمومان گرنگی بە خۆمان دەدەین ئەگەر ئەم نەتوانم گرنگی بە خۆم بدەم ئەوە سەرکەوتو نابم و هەموو کاتیش فکرم لەوە کردەوە پێویست دەکات من شتێک بکەم کە با بڵێن دەبی ڕووداوێکی گەورە ڕوو بدا لە ناو streaming ی من لە ناو live ی من لۆی کە بینەرەژی زیاتر لە خۆم ڕابکێشم حتمما دەبی ڕووداوەک ڕوو بدا بێ ڕووداو نییە لێش گرنگی بەخۆم دەدەم لە دوو ڕووداوەکان دەگەڕێم لە دوشتە جیاوازەکان دەگەڕێم بەڵام ناستە ئەو قالبەشی کە ئەمن بەس گرنگی بەخۆم دەدەم نەخێر چونکە لەگەڵ زۆربەی زۆری gamer ەکانی دیکە دەرکەتیمە وەکو هاوکاری نەک وەکۆی لەگەریان دەرکەوم کە من بەخۆم پێی گەورە بووم وەکو هاوکاری ئەمن چوومە کنیان لەگەڵ زۆربەیان دەرکەوتیمە لەگەڵیان بوویمە هاوکاری هەموانم کردیە زۆربەی زۆریان ئەوانیش هاوکاری منیان کردی لە هەمان قالب یعنی هەم ئەوان بەرامبەر من هەم ئەمن بەرامبەر وان کەواتە دەتانم بڵێم لۆ تاکە کەسی خۆم بەڵێ هەوڵ دەدەم بەڵام نەک ئەوەی کە بەس لەسەر تاکە کەسێکەش ڕاوەست. ئاری غەدری لە هاوڕێکانی کورد squad ی کرد و بۆ ناوبانگی خۆی بەکاری هێنان. تەبعەن نەبتە موبالەغە بەس ئەو کاتێک کە ئەمن لە کورد squad مابووم لە ڕووی streaming لە ڕووی live لە ڕووی view لە قیمەی بوو ئەو کاتە ئەو view ەی کورد squad هەیبوو هیچ تیمەک نەیبوو ئەو view ەی لە کورد squad هەبوو یعنی تیمەکانی کە خۆزگەیان پێدەخواست ئەمن بەبێ هۆکار نەڕۆیشتم ئەو کاتی بەس چ بوو نەمویست ببتە موشکیلە ئەمن هۆکاری ڕۆیشتنەکەم کەشف کەم ئەگەر نا ئەمن بە غەدر لێکراوی لە کورسکوا ڕۆیشتم ئەگەر نام کورسکوادم هەمیشە بە ئی خۆم زانی بوو بەس بەبێ هۆکار نەبوو ڕۆیشتنەکەم تاوان ئیدی غەدریشم لە فانەکانم نەکردیە کە تیمەکە منەتی بە من نەما کە تیمەکە ئەو کاتە مەقسەد هیچ وەفایەکی لە بۆ من نەبوو ئیدی ئەمنیش پێم باشتر بوو لەو تیمەی نەمینم. کراکین لەگەڵ زۆربەی streamer ەکان شەڕی کردووە و بێتامی کردووە و ناکرێ هەموان هەڵە بن و کراکین ڕاست بێ. بەخوای بەو نەوعەی نیە ئەوها نیە یانی مەوزوعەکەی کە گەورە کرابی fanboy streamer ەکانە دروستی دەکەن fanboy منە لەگەر streamer ەکی دیکە fanboy ویە لەگەر من fanboy وی لەگەر من ئەوەیە مەوزوعەکە دەنا بە مەوزوعەکە بەو دەرەجەیە نییە ڕاستە لە هەندێک شت غەڵەتم ئەتیادی ئینسانیش کە غەڵەت دەکا کاتێک کە غەڵەت بوویمە لە هەندێک شت دانی پێدادەنێم لە کات و جێگەی خۆی داوای لێبوردنم کردیە هەموو کات لە کات و جێگەی خۆی داوای لێبوردنم کردیە بەڵام ئەو قسەیە بە هیچ ناوەک ڕاست نییە کە لەگەر زۆربەی streamer ەکان بشڕاتم ئەسڵەن بالعکس کەس بەقەد من لەگەریان برادەر نییە بەڵام حازم لێ نەبووە قەت حەقم بخورێ ئەوەیە چکە عاشقی شتەکەم عاشقی gaming م عاشقی گەمەم عاشقی ئەوم کە live بکەم و گەمەی بکەم گەمەی ئەلکترۆنی بکەم حەزم لێ نەبوو حەقم بخورێ لەو بابەتەی لۆ نمونە ڕەنگە لەگەر streamer ێک بەشڕات بم مەسەرەن زۆر streamer لەگەری بەشڕاتی مە لەسەروی کە هاکی بەکارهینە لە بتوڵە کە من تێدا بەشدارم ئەگەر بەشدار نەبم نا بەس لە بتوڵە کە من تێدا بەشدارم هاکی بەکارینە و کە من لێی تووڕە بوویمان تەعسوبێک دروست بووە نیشانە دەکەوتە قال بەچەوەی کاک ئەحمەد کە ئەمن گەمەکەم خۆش دێ من نامەوێت و سوکاتی بە گەمەکەی من بکەی باش نییە مەسەلەن ئەمن ڕەنگە PlayStation م خۆش بێ ئەگەر ئەتوو بێ سوکاتی بە PlayStation بکەی ڕەنگە من ڕەتفعلێکم بەرامبەر جەنابت هەبی لۆ من من ڕۆناڵدۆم خۆش دێ جەنابت مێسیت خۆش دەوێ لەوانەیە من ڕەتفعلێکم بەرامبەر تو هەبی کە ئەتوو سوکاتی بە ڕۆناڵدۆ بکەی ئیدی ئەوە بابە جیاوازەکان و هەمان بابیشە دەنا نا شەڕ. وەکو شەڕکردن ناوەڵ غەڵەتن. ئاری نرخی کەرەستەکانی دوکانەکەی لە شوێنەکانی تر گرانترە و ئیستیغلال دەکا. تەبعەن لە هەموو جیهان ئەو شتانەی کە quality یان بەرزە ئەو شتێک کە بڕاندە سعرەکەی دیارە سعرەکەی کەشفە ئەمە سعرمان گران نییە سعرمان زۆر زۆریش گونجاوە لۆ نمونە بڕاندەکی وچی HyperX Logitech SteelSeries Razer هەچ بڕاندێک Belkin هەچ بڕاندێک کە لە store ەکەی مە بەردەستە سعریان سعری ئەو وێبسایتانەیە هەمووی وێبسایتی خۆی هەیە ئەوانە بڕاندن شتی تیجاری و quality نزم نییە هەمووی بڕاندن وێبسایتیان هەیە سعرمان سعری ناو وێبسایتی خۆیتی بگرە نزمتریش بگرە لە زۆر شوێنیش ئەرزانتریش یعنی زۆر کەس هاتە کنەما دەرێ ئەو شتە لەو جێی بەو سعرەی بوو ئەمە هاتینەکنەت و زۆر هەرزانتر بوو لە هەمان کاتدا شتی quality نزمیش هەیە شتی کۆپی هەیە یعنی لۆ نمونە بە نمونە بینی نۆ headset ێک هەیە کۆپیەکەی هەیە لۆم نە کێبڵ شەحنەکەی کۆپیەکەی هەیە سعرەکی زۆر کەمتر بەس ئەمە ئامانجی مە ڕەزامەندی خەڵکەکەیە ڕەزامەندی کڕیارەکانە ئەمە بتوانین کە کڕیار گلەییمان لێنەکە برێ ئەو شتەمان برد ئیشی نەکرد تێک چوو مدەکی بەسەداچوو نە ئەمە شتەمان هەیە ئەمە ئیش لەسەر بڕاند دەکەین ئیش لەسەر quality باشی دەکەین لۆیش لە ئێستادا زۆری هەرە زۆری streamer ەکان gamer ەکان خەڵکەکی زۆر بە تایبەت streamer و gamer ڕوو لە من دەکەن ڕوو لە store ەکەمان دەکەن لە کنەما مادەکانیان پێداویستیە gaming ەکان لە کنەما دەبن. هۆکاری ڕۆیشتنت لە کورسکوا چی بوو؟ نامرتاح بووم ئەوە بەس ئەوهام کرد قیچە خۆم تاقی کرد ئاکم کرد خەرک هەمووی تێدەکات تەم ئەوە مەوزوع دروست دەکات ناو تیکتۆک ئەگەر باسکەم تیمەکە بەخۆی ڕوخایە باسکەم برندی کەمەوە دیسان بەخۆم کە بەس خۆی بە من هەرواسی بوو نە نیکەم با هەر ئەها بکەون لۆی فێر بن بژی تیکتۆک. هۆکاری نەمانی ناوبانگی کورسکوات چی بوو؟ تەبعەن پرسیارەکان زۆر چۆسە کورسکوات و هۆکاری نەمانی ناوبانگی کورسکوات ئەمن لە شێوازی بەڕێوەبردنی کورسکوات دەگەڕێنمەوە یعنی ئەو کەسانێک کە کورسکواتیان بەڕێوە دەبرد نەیان دەزانی کو زیاتر خۆیان پێشێخن و حتا ڕێژەیەکی باش وەفایان لە بۆ player و streamer ەکانی خۆیان نەبوو ئیدی ئەمن ئەوی بە هۆکار دەزانم ئەگە بێت و ئەو streamer انە هەتا ئێستا لە کورسکوات مابان ئێستا کورسکوات کورسوات کورسکوادێکی دیکە بوو. هۆکاری نەڕۆیشتنی کورسکوات بۆ ئەڵمانیا چی بوو؟ ئەو کاتە ئەمن شتەکم زانیەوە کە شەخسەک ڕێگر بوو لەو ئەوەی بتوانین ئەمە ڤیزەی وەگرین لە بۆ گەیشتن بە ئەڵمانیا ئیدی نازام ئەسڵ و ئەساسی ئەو مەوزوعەی ئایا 100% ڕاست بوو یان نا بەس هۆکاری ڕەئیسی مە کە نەمانتوانی سەفەر کەین لە بۆ ئەڵمانیای هەرچەندە بە سەکەت بووین لە هەموو شەرق الاوسط کە ئەو کاتە top دوومان هینابوو لە بۆ مالیزیا top یەکەکە بوو ئیوی top دوو بوو بە سەکەت بووین لە بۆ prelims بەس ڤیزەیان نەداینێ هەرچەند چوینە ناو پەرلەمان لە چەند کەسایەتی داوامان کرد ئەو کاتە لە کەناڵی ڕووداو مقابلەم کرد یعنی لە هەموو ڕێگایەکمان تاقی کردەوە بەس ڤیزەیان پێ نەداین. ئامانجی داهاتووی کڕاکین چیە و دەیەوێ بگات بە کوێ؟ کاک ئەحمەد ئامانجەکانم ئەوەندە زۆرە step ەکانم ئەوەندە زۆرە هەندێک جار کە دادەنیشم دادەنیشم لەسەر جێی پار دەدەمەوە دادەنی ئەو کوم گۆ دادەنیشم نا پار دەدەمەوە لەسەر جێی فکر دەکەمەوە دەرێم باشە ئەمن ئەومە ئامانجەم هەیە وەڵای پێ ڕاناگەم وەڵای پێ ڕاناگەم کاکە کاک ئەحمەد ئام یەکێک لە ئامانجە هەرە گەورەکانی خۆم خولیاکانی خۆم حەز دەکەم ڕۆژێک لە ڕۆژان esport ێک بکەمەوە لە کوردستان فەرمی بە ناوی کورد باش نییە esport ێکی کوردیمان هەبی کۆمەڵە گەنجێک لە خۆمان کۆ دەکەینەوە لۆ نمونە زۆر کەس هێگلەی دەکات درێ من console م نەداهاتەکم بەدەست دەکەوی یاریزانێکی زۆر باشم بوو توڵەش دەبەمەوە زۆر جێیش دەکەم کابرا نازانێ علمی نییە هیچ علمەکی نییە کە کو بتانی بگاتە ئەو ئاستەی چکۆ علمەکی زۆری دەوێت دەبی دابنیشی کاکە ئەو هەیە ئەو هەیە بابەتەکانی لۆ ڕوون بکەیەوە نیتی عیبی تێدا نیە بەس دەزانی گەمەکە بکە ئەمن ئەگەر بێم قوتابخانەکی ئەکادیمیا و esport ەک بکەمەوە کە هاوینان داک و بابەکان کو منداڵەکانی خۆیان دەنێرن لۆ لوغا زمانی ئینگلیزی فێربی زۆر ئاساییە دەنێرم بەشکم قوتی وی تێدا کە ئەو کابرا لە مستەقبل ببتە لاعبێکی سپۆرت ببتە شتەک ببتە مامۆستایەک ببتە coach ببتە manager ببتە پێشکەشکارێکی gaming ببتە YouTuber ێکی سەرکەوتوی gaming دوزبەی لە تەلەڤزیۆنێک دەبتە پێشکەشکار یعنی ئەو سلکانە هەمووی خۆشە بوارەکە بکەم ئەکادمی بە تەواوەتی یعنی هەتا esport ەکە بەتەنێ لۆ PUBG Mobile نەبی ڕاستە PUBG Mobile ئەم بە ڕقمیەکی دەزانم لە ناو کورد لە هەموو شەرق الاوسط لە هەموو ئاسیا ئەوروپا ئەمریکا نا. لەوانە بە ڕقم یەکی دەزانم بە پێی داتا هەم شتێک ڕقم یەکە بە پێی prize pool ڕقم یەکە بەڵام با بەس ئەوە نەبی چکە game ی دیکەشمان هەیە با لەوانیش esport ەکەمان لەوانیش بەشدار بن لە game ەکانی دیکە فیفامان هەیە Call of Duty مان هەیە و Warzone هەر دنیای خوارد کاکە زۆر game ی دیکەمان ئێستا Rainbow ینی زۆر game ی لەسەر دەکەی CS:GO لایەزال هەتا ئێستا دەکرێت tournament ی لە ناو دەکرێتەوە Fortnite مان هەیە زۆر زۆر game ەمان هەیە دەتانی esport ەکەمان پەرە پێ بدەین یەکەکە لە ئامانجەکان بەڕاستی ئەوە ئامانجی دیکەشمان هەیە کردنەوەی ئەو game center ە game center و کافێکی ئێستا کردیتمەوە ئەوەی کە بوو لە ئامانجەکانم هەرچەندە ئەوە نییە کە ڕێک لە مێشکی منە چونکە بودجەکی زۆری دەویست بەڵام یەکەکە لە ئامانجەکانم و زۆریشم خۆش دەوێت و ئامانجی زۆر گەورەتریشم هەیە حەز دەکەم بە شتی زۆر گەورەتر بگەم بەڵام هەمووی خەونە ئەگەر ڕۆژێک لە ڕۆژان بەو خەونەی بگەی شەرتیشە شەرتیش نییە کە برێ خەونە و پێی ناگەم چونکە لەوانەیە من پێ ساڵ پێش ئێستا گە بم گوت با ڕۆژێک دادی ئەوها دەبم فکرم نەدەکردەوە قەت دەمگۆ ئەکۆرەوە خەو خەونەوە بەس محاولە بکەی ها خوا دەرێ لە تو حەڕەکەت لە من بەرەکەت دەفەرمی لە تو حەڕەکەت لە من بەرەکەت هیدی ئەمە حەڕەکەت بکەین و بەرەکەتش دەبی ئیشەڵ. ئامانجی داهاتووی ئاری چیە و دەیەوێ بگات بە کوێ؟ گەیشتن بە لوتکە لە بوارەکانی خۆمدا، لەو بوارانەی کە ئیشیان تێدا دەکەم بگەم بە لوتکە. لە مەراسیمێکدا جەنابت بە باشترین streamer ی ساڵی 2021 هەڵبژێردرای و دەنگۆیەکی زۆر هەبوو بەشێکی خەڵک ناڕەزاییان دەربڕی، comment ی تۆ چیە لەسەر ئەو مەڕاسیمە و ڕووداوەکانی پشت پەردەی مەڕاسیمەکە؟ okay زۆرینەی خەڵکی تیکتۆک برا ئەوەی کە ڕسمی خۆی دانەنایە و ئەوەی هەر نازانی مەوزوع چیە و تێدەگەی مەسەلەی با ئەوەش مەسەلەی ئەو دەنگدانەش وەکو مەسەلەی باڵندۆرم دێتە پێشتا بزەبت نفسی شت کو مەسەلەن جەماعەتی کریستیانۆی دەرێن کریستیانۆ شایانە و مێسی شایانەوە جەماعەتی مێسی نا مێسی شایان بوو کریستیانۆ شایان نەبوو دەکەنە چەپلە لێدان نفسی بابەتە ئەو ئەو شایان نەبوو ئەو شایان نەبوو دەکەنە هەرا و خەپسە و کەس دامە کەس دانانێ هەر بە خۆمان ئەو هاین هەمومان لە هەموو دنیا شەر ئەو بابەتە هەر هەیە لە هەموو مەوزوعەک ئەمیش وە چینگۆ لە پێشی پەردە ڕاوەستایمە پشتی پەردەم لێ دیار نییە دەتان بچن لە خۆیان پرس پێشم وایە بە حەق خۆم یەکەم بوویم. ئاری حەزێکی زۆری بۆ باڵندە هەیە چی ئەو حەزەی بۆ دروست کردی؟ نزیکی ساڵێکە ئەمن باڵندە بەخێو دەکەم باڵندەش هەتە بەخێوی نەکەی نازانی خۆشیەکەی چەندە ئەو کاتێنێک کە ئەمن snap ناکەم خەڵکەکی زۆر یعنی نامەم لۆ دەنێری یعنی snap یان زۆر بکە snap یان بە بەردەوامی بکە دەست خۆشیم لێ دەکەن یانی خەڵک ئەگە بێت و لۆ نمونە ئەگە comment ی snap م نەبینی بەس comment ی تیکتۆک و social media کانی کەم دەبینی کە خەڵکەکی زۆر حەزی لێیە هەتا نەچێ ناو ژیانی بەخێوکردنی باڵندە نازانی خۆشیەکەی کوا لێش ئەمن ئێستاکە و لە قۆناغەکەم یعنی ماشەڵڵە باڵندەکی زۆرم هەیە و بەتەمای پرۆژەکی گەورەمە بە نسبەت باڵندەکان. لەو سندوقەی تەنیشتت وێنەیەکی تایبەت هەیە چیت هەیە بۆ ئەم وێنەیە؟ okay. ڕسمە ئەها ئەگەر برێن ئەگەر برێن هزار ڕۆمان هەر ڕۆمانی هزار لاپەڕەبی بێ گوشە دەرببڕا ئەو ڕسمە شتەکی وام دێتە پێش چاوی هەزاران مانا لۆ من دەبەخشی ئەو ڕسمە لۆ خۆم لۆ خودی خۆم هەزاران مانا دەبەخشی و هەتا ماش بم هەتا ئاخیر تەمەنی ئاخر ڕۆژی ژیانم تا حیاتم مابی شانازی بۆ دەکەم ئەو جێگای شانازی منە. ئاری هەر جارە و ناوچەیەک و گەڕەکێک بەسەر دەکاتەوە و دیاری لێ دادەنێ، باسی ئەو پڕۆژەیەت بکە. دیاری ئەگەر هەرچەند گەورە بی بچووک بی ئەو کەسێک کە پێشی دەبەخشی کەسایەتیەکی دیار بی فەقیر بی منداڵ بی گەنج بی پیر بی دیاری شتەکی جوانە ئەمنیش ئەو شتەم بە مێشک داهات لە تقریبان ساڵک و نیو دەبی ینی فکرەکەم پێ جوان بوو ئیدی یەکەم جار هەر لە مەنتیقەکی نزیک ماڵی خۆمان دەستم پێ کرد دیتم خەڵکەکە زۆری پێ خۆش بوو یانی پێشم شتەکی جوان بوو شتەکی نوێژ بوو کەس نەیکرد بوو ئیدی ئەو پرۆژەیەم بەلاوە شتەکی جوان بوو و دەمەوێت دەستخۆشیەکی لە energy drink ی مەکسیکی بکەم کە بووە سپۆنسەر لە شەژمان شەژمانجی ڕابردوو هەتا ئێستاش ئەو دیاریانەی لۆ نەهێسێتەش دەبەمە گەڕەکەک ئەویش بوویتە سپۆنسەر مەقسەد سێتەک energy drink لەگە headset ەکەی دەبەم لە بۆ مەنتیقەکان و بەردەوامیشم و بەردەوامیش دەبم و زۆر زۆر پێخۆشحاڵم چەند کەسەک لە پاشە من ئەو شتیان دووبارە کردەوە و پێشم خۆشە یعنی لە شارەکانی دیکەش ئەو شتە دووبارە بکرێتەوە یعنی هەم. سوود بە چەند کەسەک دەگەیەنی و هەم خێریشە. بەسەرهاتێکی خۆشی خۆت باس بکە. بەزمەکی خۆش بەزمەکی خۆش کاکە زۆر بەزمی خۆشیە بەڵام ها منە تو لەکتر تێدەگەین هەموو بەزمەک لەسەر کامیرە ناگۆترێ بەزمی خۆش زۆرە تایبەت لەگە خاڵە سنایپەر بەزمەکی هەر با مەوزوعەکی دیکەی خاڵ سنایپەری بگێڕمەوە ئەمن ئەمن و خاڵ سنایپەر جارێ یەکترمان نەدەناسی کچەک لەکنە من add بوو لە PUBG ڕۆژێکی کچەکە invite ی کردم ئەم شتومەکنی بچینە گەمە یانی لە lobby ڕاوەستا بووین گوتی دەڕاوەستە برادەرە شمی invite دەکەم زۆر دەچینە گەمەی گوتم یاڵڵا برادر invite دەکەتم شا دەکەم چیە خاڵە سنایپەر خاڵە سنایپەر خاڵ سنایپەری ناڵە چینە گەمەی بەخۆم و بە خاڵە سنایپەر و بۆ کسەی چینە گەمەی قەنەعەت کەن خاڵە سنایپەر بە سێگەمان سێگەلی نەکرد مو نەرم لەبەر کچی گەمەی پێ نەدەکرا ئارێ خوا شاهێدە یەک کلیشی نەدەکرد هیچ ئەوجا ئەو کچەشی پێ بنێنەوە پێ بە فکری بینەوە ئەو مەوزوعی دوای ئەو بۆ من خاڵە سنایپەر بە شەڕ هاتین مدەک ناخۆشیمان هەبوو شەڕێکمان هەبوو لەسەر ئەحمەد عزیزی شەڕێک بوو لەسەر هەندێک بۆکس وشت بوو شەڕی ئەحمەد عزیزی وی بوو بە زەمن هاتم تەداخلم تێدا کرد دوایش کە یانی شەڕێکی قوڕس ڕوویدا لە بینی هەردوو clan ی ئەحمەد عەزیز clan leader ئەو clan leader شەڕێکی زۆر قوڕسە ئەوە لە بینی جەماعەتی خاڵە سنایپەر و جەماعەتی مە وەڵا ئەمیش ڕۆژێکی ئەوها لەگە خارە پێک هاتبینەوە تازە لە شەڕێ تەواو بووینە من خارە هەفتەکی بەسەردا نەچوو بەخوای هەر هەفتەک بوو چوم لە من سەری خارم خین سەری خارم سوڕان بەرم داوە عاردی خارم ڕاستی ناکورسکوە تیمی تێکس و کڵان هەموو بێکیان دادا بۆ شەڕی ناوخۆی خارم یاگوتم وەرە تازە لێ گەڕێ خارمی ناکورسکوات وەزعەکەم تێک و پێکدا. خۆشترین ڕۆژت چ ڕۆژێک بوو؟ ئەو ڕۆژەی کە لە خەوێ هەستام مۆبایلەکەم دەست دایە تەلەفۆنەکی گەلەک زۆر نامەکی گەلەک زۆر برادەرە نزیکەکانم بەس دی شۆک بووم یعنی گوتم شتێکی زۆر زۆر گەورە ڕوویدایە یعنی لە لایەک فکرم دەکردەوە شتێکی ناخۆش ڕوودابی لە لایەک فکرم دەکردەوە شتێکی خۆش ڕوودابی ئەویش ئەوە بوو کە verify سناپچاتی golden star م وەگرت ئەستێرە زەردەکەی سناپچاتی ڕۆژی خۆشمان زۆر بووە بەس ئەوە یەکێک بوو لە ڕۆژە تایبەتەکان. کراکین بەهۆی یاریکردنەوە خۆشەویستەکەی لەدەستدا. ڕابردووە حەز ناکەم باسی مەوزوعی بکەینەوە. ئاری کێ بە مامۆستای خۆی دەزانێ؟ تاک بە تاکی خێزانەکەی خۆم کە هەتا ئێستا لە هەموو بوارەکانی ژیانم پاڵپشتیم بوونە. دوا وتەتان یان ئەگەر شتێک مابێ بتانەوێ بیڵێن. پێش ئەوەی پرسیارەکەت بکەی ئەو گوڵە پێشکەشە بەنگۆ تەبعەن ستافەکی زۆر جوانن ستافەکی زۆر ڕێکن هەرچەندەم کاک ئەحمەدە قەدیم و دیناسم فانیشی بووم نارم لە چ لەوانەیە بەخۆی پێ خۆش نەبی زۆر سەرکەوتووی و خۆشحاڵ بووم ئەنگۆ لێرە دەبینم ئەو گوڵە پێشکەش بی بەنگۆ ئەزیزم. ئاخیر وتم هیوادارم بگەینە ئەو ڕۆژەی کە gaming ببینم وەکو کو gaming لە ئەوروپا و ئەمریکا و ئاسیا و لە هەموو وڵاتەکی دیکە gaming دەبینم بە هەمان ئاست بگرە بەرزتر و باشتریش gaming لە وڵاتەکەی خۆم ببینم کە ڕۆژێک بێ ئەوە ڕەنگە لە دێم جارە لە تەلەفزیۆن کە باسی ئەو بابەتە بکەمەوە ڕۆژێک بێ حکومەت ببتە هاوکاری گەنجان لەو بوارەی بێ یعنی هەلی کاریان لۆ دابنێ لەسەر ئەو مەسلەی بێ یعنی دەستەکی هاوکاریان لۆ درێژ بکە شتی گەورە بکرێ لە هەموو ڕوەکەوە چووکە بەجددی gamer انی زۆر زۆر باش و سەرکەوتومان هەیە ئێستا زۆر زۆر باش و سەرکەوتو تۆزەک ئەگەر هاوکاری بکرێن چ لەلایەنی مادی چ لەلایەنی معنەوی یان هەر بابەتەکی دیکە بی دڵنیام زۆر زیاتر دەتان خۆیان بەرەو پێش ببەن کە وەلەک نەمان نییە بەڵام لە وڵاتەکانی دیکە لە هەموو جێیەک حکومەت یەکێک لە بەشەکانی کە تەواو پاڵپشتی دەکات gaming ە بە تایبەتی گەر زۆر دوور نەڕۆین تورکیا بە تایبەتی تورکیا گەتەم شاکەین یەک زۆر دوور و درێژی نەکەمە لۆ منە فوتبۆڵیست زۆر داعم دەکرێن و ئێستا دیتمان لە چ بابەکەن لە چ section ەکەن ئێستا هەر فڕین زۆر لەمە تێپەر لە گەرمە بوون بەس ئێستا زۆر لەمە تێپەڕین لە بەرەوەی دەعم دەکرێن قەت دەعمم لۆ خۆم نەویستی من نا یعنی ئەو قسەیش کە دەکەم لۆ خۆم هیچ دەعمێکی من بانەکە لە خوای بە زیاد بیکام لە هیچ دەعمێکی خۆم نا بەڵام زۆر گەنجمان هەیە بابێن زۆر شت هەیە کە بیکەن زۆر فکرەمان هەیە کاکە فکرەمان پێ فکرەکانمان لێ وەرگن هەزاران فکری هەلی کارمان هەیە هەر لە سەر مەوزوعی gaming زۆر شتێکە نیتمان دەکرێت ئینشاءاللە دەبی ینی ئومێدم هەیە برێم ئومێدم نییە نا ئومێدی تەواویشم هەیە گەشبینم تەواوە گەشبینم کە لە مستەقبل کە حکوومەت دێ لەو بابەتەش هاوکار دەبی تاوە گەشببینم بەڵام هەتا ئێستا کەم تەرخەمی کرا بەڕاستی بەڵام گەشببینم ئینشاڵە لە مستەقبل دەکرێت. هیوادارم بواری gaming لە کوردستان زیاتر بەرەو پێش بچی و کۆمپانیایەکان زیاتر دەعمی streamer ەکان. تیمەکان بەعام بە شێوازێکی گشتی یوتیوبەرەکان بکەن لۆ ئەوی زیاتر خۆیان بەرەو پێش ببەن لە ئێستادا ئەمن خۆم شخصی ئاگدارم چەند کەسێک خەریکی بەرنامە دروستکردن خەریکی game دروستکردن بە شێوازێکی زۆ زۆر جوان بە شێوازێکی professional هیوادارم ڕۆژێک بێ game ێک دروست بکرێ کە لە سەرانسەری جیهان game ێکی کوردی دەنگ بداتەوە ئیدی خۆشەویستن هەموو لایەک زۆ زۆر سپاس زۆر بەخێراتن. زۆر سپاس بۆ ئەم دوو بەڕێزە و سپاس بۆ ئێوەش کە بینەرمان بوون لە ئەڵقەی داهاتوو بە دوو میوانی جیاواز و تایبەت دەگەڕێینەوە ماڵەکانتان تا ئەڵقەی داهاتوو خواتان Thank you.